کەسی زۆر نیشتمان پەروەریشم خۆشەوێ بەڕاستی. بەڕاستی خۆشم. عەشقانە من تامەزرۆتم یا. ئێرە پێشەنگی شۆڕش بووە هەتا 16 نۆی 88 لێرە خەلک بەڕاستی جەنگاوە تێکوشاوە هەر بارەگای هەموو حیزبە سیاسیەکان لێرە بووە ئێرە ناوچەی هێلانەی شۆڕش بووە بەڵام وەکو خزمەتگوزاری خزمەتگوزاری خزمەتگوزارەکان زۆر خراپە بەهۆی ئەوەی ناوچەیەکی دوورە دەستە و هەتا ئێستا وەعدیش درا فەترەیەک پێش ئێستا کە ئەو جادەیە لەسەر فەرمانی پارێزگاری هەولێر نۆژەن بکرێتەوە، بەڵام دیارە ئەو ئێستا بە بیانووی ئەوەی کە وەزعی کۆڕۆنا ئەوە لە گۆڕێیە ئەی پرۆژەکە ڕاوەستاوە. بە قەدەم خەباتەکەی ڕوبعێک خزمەتگوزاری بۆ نەکراوە. زۆر خزمەتگوزاریش زۆر کەمی بۆ کراوە، بەڵام کراوە خزمەتگوزاریەکان بە هەموویان زەربی سفر نەکەین بڵێین هیچ نەکراوە، هەندێک کراوە، بەڵام شایستەی زیاترە، پێویستی بە شتی زۆر زۆر زیاترە، چونکە ئەو ناوچەیە هەم ناوچەیەکی ستراتیژی گەشتیارییە، هەم ناوچەیەکە ناوچەیەکی شۆڕشگێڕ بووە، خەڵکی زۆر شۆڕشگێڕ تێدا ژیاوە. ئێرە سنووری دۆڵی مەلەکانە، لە نۆ گوند پێک دێت، خاوەنی دەیان شەهیدی ئەنفال و کیمیابارانە و خزمەتەکی زۆری کردیە لە شۆڕشە یەک لە دوای یەکەکان و ژمارەی دانیشتوان نزیکەی 350 ماڵ بەسەرەوەیە. و زۆربەی خەڵکەکەی بە تەبعەن پیشەی جۆراوجۆریان هەیە، بەشی زۆریان وەکو پێشمەرگە و ئەوانەن، بەشەکیان بە کاروباری ئاژەڵدارییەوە خەریکن و بەشەکیشیان بە کاروباری مەسائیلی گەشتیارییەوە خەریکن، بەڵام بە حوکمی ئەوەی کە حکوومەتی هەرێم کەمتر ئاوڕی لەو سنوورە دایتەوە، لۆیە کەمتر گرنگی بە گەشتیاری درایە، چونکە بەڕاستی لە ڕووی گەشتیارییەوە پێش پشتگوێ خراوە. کە پشتگوێش خراوە، چەندین جار ئێمە لایەنی پەیوەندەدار ئاگادارمان کردەوە کە لە ڕووی گەشتیاری ئاوڕ لەو سنوورە بداتەوە، بەڵام هەتا ئێستا بێ وڵام بووە. هەرچەندە ئەو سنوورە لە ڕووی گەشتیاری شوێنە سنوورێکی گەشتیارییە، گەشتیارێکی زۆر ساڵانە ڕوو دەو دەڤەرەی ئەکات، بەڵام لە ڕووی خزمەتگوزارییەوە بە ئەقەد لە ڕووی خزمەتگوزاری گەشتیارییەوە پشتگوێ خرایە، بۆیە داواکارین لە حکوومەتی هەرێم کە گرنگییەکی باش بەو سنوورە بدا. لە ڕووی خزمەتگوزارییەوە هێشتا پێویستی بە ئاوڕدانەوەی زیاترە، چونکە. بە چاو دیارە و حکوومەتیش دوو سێ جار لایەنی پەیوەنددار ئاگادارمان کردووەتەوە بە نووسراو و بە داواکردنی ئیعلامی، تا ئێستا حکوومەتی هەرێم وەک پێویست گرنگی بەو دەڤەرەی نەدایە، بۆیە داواکارین کە لە ڕێی جەنابتان کە حکوومەت ئاوڕێک لە ڕووی گەشتیاری لەو دەڤەرەی بداتەوە. بە تەئکید ئەگەر حکوومەت گرنگی پێ بدات، چونکو سنوورەکە بە بەریوە هەیە و مەرجەکانی گەشتیاری بوونیشی تێدا هەیە لەو دەڤەرەی، چونکە بە ئەقەد هەم لە ڕووی ئاو و هەم لە ڕووی مەسائیلی کەش و هەواوە کەشوهەوایەکی زۆر لەباری هەیە لە ڕووی گەشتیاری، چونکە هەم بۆ زستانانیش دەتواندرێ بکرێتە شوێنێکی گەشتیاری چونکو بەفرێکی زۆری لێ ئەباری و هەم لە هاوینانیش کە شوێنێکی فێنکە دەتواندرێ بکرێتە گەشتیاری و ئاویشی زۆرە لەبەرئەوە زۆر لۆ حکوومەتیش ئیستیفادەکی باشی دەبی. وەڵایی ئێمە لەگەڵ چەند هاوڕێیەکا لە هەولێر هاتینە پێم وابێ ئێرە پێڵێن مەلەکان دۆڵی مەلەکانە شتێکی وایە چۆن زۆر شارەزا نین هاتوینە بۆ خۆمان تۆزێ جەوەکەی گەرمی کردەوە کەشوایەکی گەرم هەیە جەوێکی فێنک هاتوینەتە ئەم دۆڵ و شتە و بەلایەم ئاو و شتە تۆزێ کاتێکی خۆش بەسەر بەرین لە ڕووی خزمەتگوزاریەوە یانی بە جدی کەموکورتی زۆر زۆرە. لە ڕێگە و بانە لە لە هەنێ شتە کە پێویستە یانی گەشتیار لێرە بەرجەستەی بکە یانی پێویستە وەکو گەشتیارێک لێرە هەبێت بۆ نمونە دەست بە ئاو گەیاندنێکە شتێکە یانی کەم و کورتی هەیە لێرە بە تایبەتی جادە و بانەکەی زۆر زۆر کێشەیە یانی ئیسە من ئەتوانم خۆم لە ناو تاسەکانا بشارمەوە تاسەی واوای تایە چاڵی واوای تایە یانی بە جدی هەم لەوانەیە ببێتە هۆی ڕووداوی هاتووچۆ زۆر زۆر هەم ئەزێت گەیاندنی سەیارەکان ئەو شتانە هەمووی. ئەزانی خۆی بە جدی ئەم شوێنانە حکومەت دەتوانێ یانی هەر لە ڕێگەی ئەم شوێنانەوە توانێ بۆ خۆی داهاتێ دروست کا. شتێکی ترم بە جی کرد یانی من هاتم بۆ ئێرە شارەزا نەبووم یانی خوا وەکیلی شەل و کوێری هاتم بۆ ئێرە یانی نەک نەک پارچەیەک لەو حاڵ واسرابێ شتێ هەڵواسرابێ بڵێ ئێرە سەیرانگە ئێرەیە یا ئێرە بۆ ئێرە ئەچێت بەس حکومەت ئەتوانێت بۆ نمونە ئەم جادە و بانە چاک کات بۆ خۆت داهاتێکی باش سەیرانگەیە دروست کات قەیچێکە خەڵکەیە بژێوی لەسەر و سەرنگ بە خۆی توانێت سەیرانگەیە دروست کات یعنی هەر پێویستە بە جدی بۆ خەڵک. سایسیش.